ڕەوشی میدیای ئیسلامی لە پانێڵێکدا خرایە بەرباس و گفتوگۆ. لەو کاتەی بۆشایەکی گەورە لە نێو کەناڵە ئاسمانیەکانی هەرێمی کوردستاندا هەبوو، ئەویش نەبوونی کەناڵێکی ئیسلامی بوو، کەناڵی ئاسمانی پەیام لە یەکی کانوونی یەکەمی ساڵی 2008 پەخشی خۆی داگیرساند و ئەمساڵیش فوو لە مۆمی یانزە ساڵەی تەمەنی دەکات و مۆمی دوانزە ساڵەی کارکردنی دادەگیرسێنێت. بە بڕوای شارەزایانی بواری ڕاگەیاندنیش، کەناڵی ئاسمانی پەیام ڕۆڵێکی گەورەی لە پاراستنی بەها بەرزەکانی کۆمەڵگا و نیشاندانی خەم و ئێش و ژانی گەلی کورددا هەبووە. بە تایبەتی پەیام لە ماوەی ئەم دوانزە ساڵە هەنگاوی باشی ناوە کارێکی باشی کردووە چونکە خۆی کاری ڕاگەیاندن لە هەرێمی کوردستانە کارێکی قورسە لەبەرەوەی ڕاگەیاندن لە هەرێمی کوردستانە خۆی لە قەیرانایە اینجا ڕاگەیاندنی حیزب و ڕاگەیاندنیش ئەو بۆ خۆی قەیرانەکە دوو جار زیاد دەکا تۆش ڕاگەیاندنێکە لە ژێر فلتەری ئایدۆلۆژیایەکی ئیسلامیە و دەستکراوەیەکی وات نەداتێ کە بتوانیت بەو شێوازەی کە خۆت ئەتەوێ لەبەر ئەو ڕەچاوی بارودۆخە ئیسلامیەکە ئەو ئەو کارانە بکەی و ئەتوانم بڵێم هەنگاوی باشی ناوەوە باش توانیوێتی دوانزە ساڵی تەمەنی بەو ئەرکە قورسەوە بەو ئیمکانیەتە کەمەوە بەو پابەندبوونە حیزبی بوون و ئیسلامی بوون و ڕاگەیاندنی بوون و پیشەیی بوون و شەفافیەت بوون لەم ئەرکە قورسە باش توانیوێتی هاوسەنگی کارەکانی بپارێزێ. کەناڵێکی تاندازەیەکی زۆر کراوە بە ڕووی میواندارێتی خەڵک و جەماوەر لە کۆی خەڵکی لایەنەکان یان ئایدۆلۆژیەکی تایبەتیان هەیە بەبێ لە بەرچاوگرتنی لایەن یاخود خوێندنەوەی ئایدۆلۆژیا میوانداری خەڵکێکی ئێجگار زۆری کردووە لە هەموو لایەک بۆیە من لەو ڕووە پێمان خۆشە و پێمان خۆشە کە لەسەر ئەو نەهج و بەرنامەی خۆی بەردەوام بێت و کەناڵی پەیام تایبەتمەندێکی کە هەیە کە بریتیە لە گرنگیدان بە پرسە نەتەوەیی و نیشتیمانیەکان چ ئەوانی ناوخۆی هەرێمی کوردستان چ بەشەکانی دیکەی کوردستان بۆیە من ئومێد دەکەم کە هەم لەسەری بەردەوام بێت هەم لەسەر زیاترش برەو بەو بوارەدا بە گرنگیدان بە پرسە نەتەوەی نیشتیمانیەکان. کەناڵی ئاسمانی پەیام میدیای فەڕمی کۆمەڵی ئیسلامیی کوردستانە، بەڵام وەک کارگێڕی ئەنجومەنی سیاسی کۆمەڵ باسی دەکات، پەیام تەنها بڵندگۆ و مینبەری حیزبەکەی نەبووە، بەڵکو ڕاشکاوانە سەکۆی ڕاستییەکان بووە لە هەر کوێ و لای هەر کێ بووبێت. سەرەتا من لە دوانزەمین ساڵیادی دامەزراندنی پەیام پیرۆزبایی و دەستخۆشی لە بەڕێوەبەر و ستاف و هەموو کارمەندەکانی دەکەم و جێی خۆیتی دەستخۆشی لەوانەش دەکەین کە ئێستا لە پەیامە نەماون بەڵام ڕۆژانێک خزمەتیان لەو کەناڵە کردووە دەستخۆشیان لێ دەکەین و ئەم کەناڵە پێم وایە یەکێ لەو نیشانانەی کە خەڵکی شایەتی بۆ دەدەن خەڵکی کوردستان کە کەمتر حزبیە بەڵێ کەناڵی کۆمەڵی ئیسلامی کوردستانە و ئێمە پشتیوانی دەکەین و ئێمە کۆمەکی دەکەین بەڵام لەگەڵەوەدا ئێمە پەیاممان تەنها بۆ کۆمەڵی ئیسلامی کوردستان ناوێ و ڕێنمایی ئێمە و تەوجیهاتی ئێمە بەردەوام ئەوە بووە کەوا هەر شتێک خزمەت بە هاونیشتیمانیان دەکا، خزمەت بە ئەمنیەت و ئاسایشی خەڵکی کوردستان دەکا، ڕێگریمان لێ نەکردوون و پشتیوان بووین کە خزمەت بە بابەت و مەسەلە نیشتیمانی و نەتەوەیەکان بکات. کەناڵی ئاسمانی پەیام وەک یەکەمین کەناڵی ئاسمانی ئیسلامی کوردی گرنگی تایبەتی بە پەیامی بەرزی ئیسلام و مەڕاسیمە ئاینیەکان داوە کە هەوڵێکی زۆر هەبوو بۆ کاڵکردنەوە و لە بیربردنەوەیان و لە پرس و بابەتە نیشتیمانەکانیشدا ڕۆڵێکی یەکجار گەورەی هەبووە و لە پاڵ کارەساتەکانی سەر میللەتی کورد بەرگریکارێکی سەرسەختی پاراستنی خاک و خەڵکی کوردستان بووە هاوکات لە بەرنامە و بەرهەمەکانیدا پاراستنی شیرازەی خێزان یەکێک بووە لەو تەوەرە سەرەکیانەی کاری لەسەر کردووە. لە پاڵ ئەمانەشدا خاوەنی سیاسەتێکی ڕاست و ڕاشکاو و خزمەتگوزار بووە و هەرگیز بە هیچ فشار و بەخششێک چاوی لە مافی ڕەوای هاوڵاتیان و خەم و ئێش و ژانەکانیان نەپۆشیوە. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.